ئەم کاتتان باش پێخوازان بابەتی ئەمڕۆمان لەوانەی زانست باز لە چ دەکەین باز لە مادەکان دەچنە ناو خانەکان و لێشیان دێنە دەرەوە لەوانەکانی پێشوو باسمان لە خانە و لە پێکاتەی ناو خانە کرد بەڵام ئەمڕۆ بابزانین خانەکان چۆن و ئەو مادانەیان دەست دەکەوێت و کە پێویستیان پێیەتی وەکو خۆراک و ئۆکسجین و ئاو هەروەها بابزانین چۆن و بە چ شێوەیەك خۆیان لە پاشەڕۆی وەکو دوانە ئۆکسیدی کاربۆن ڕزگار دەکەن بێگومان ڕێگەیەك هەیە پێی دەوترێت بڵاوبوونەوە بڵاوبوونەوە بە ئینگلیزی پێی دەوترێت دیفیوژن بابزانین بڵاوبوونەوە چیە تەنولکەکانی مادەیەکی دیاریکراو وەکو خۆراک و ئۆکسجین دەجوڵێنەوە لە شوێنێکی خەستی بەرز بۆ شوێنێکی خەستی نزم باسەرنجی ئەو وێنەیە بدەین سەیری ئەو وێنەیە بکەن دیفیوژن واتە بڵاوبوونەوە سەیری مادەکان کەن ئەوە خانەیەکە مادەکان لە دەرەوە خەستیەکەی زۆرە دەچن بۆ شوێنێکی خەستی نزم ئێرە خەستیەکەی نزمە هەروەها ئەگەر لێرووکانە سەیر بکەین بە پێچەوانەی وێنەکەی دیکەیە لێرە لەناو خانەکە چیە مادەکان خەستیەکی زۆرە دەچن بۆ خەستیەکی نزم یاخود کەم کاتێک ڕووەکێک بڕێکی کەم ئاوی دەست دەکەوێت ئەوە ئاوەکە لە خانەکانەوە دێتە دەرەوە چونکە خەستی ئاوەکە لەناو خانەکان زیاترە وەک لە خەستی ئاوەکە لە دەرەوەی خانەکان سەیری ئەو وێنەیە بکەین وێنەی دارێکە سەیرکە ئەلێرەوە لە ڕێگەکەوە لە خاکەکەوە کاتێک ئاو هەڵدەمژێت و دەچێتە نێو خانەکانی گەڵایەکە لە شوێنێکی خەستی نزمەوە چوو بۆ شوێنێکی خەستی زۆر لێرە لەبەرەوەی خەستیەکەی زۆرە ئاوەکە فڕێ دەداتە دەرەوە هەروەها دیاردەیەکی دیکەمان هەیە پێی دەوترێت ئۆزمۆزی ئۆزمۆزی بە ئینگلیزی پێی دەوترێت ئۆزمۆزس ئۆزمۆزس بابزانین ئۆزمۆزی چیە جووڵەی ئاو مادە تواوەکانە لە ڕێگەی پەردەی خانەوە باسەرنجی ئەو وێنەیە بدەن ئەوە وێنەی خانەیەکە بە ئینگلیزی پێی دەوترێت سێڵ سێڵ سەیرکەم پەردەی خانەی هەیە پەردەی خانە چ دەکاتن ڕێگە بە تێپەڕبوونی جووڵەی ئاو مادەکان دەدات بچێتە ناو خانەکە و هەروەها بێتە دەرەوە ژلێیان بێگومان پەردەی خانە وەکو پاڵاوگەیەک وایە فێرخوازان وەکو پاڵاوگەیەک کار دەکات ڕێگە دەدات هەندێ تەنۆچکە بە ناویدا تێپەڕێت و ڕێگە نادات هەندێ تەنۆچکەی دیکە بە ناویدا تێپەڕێت و لە دەرەوە دەهێڵێتەوە فێرخوازان سەرنجی ئەو وێنەیە بدەین ئۆزمۆزی یاخود دەڵاندن ڕووەکەکان لە سیزبوون چ لێ دەکات دەپارێزێت سەیری ئەو وێنەیە بکەین سێ وێنەمان هەیە لێرە ڕووەکەکەمان سیز بووە لێرە گەشن بابزانین هۆکاری سیزبوونی ئەوە چیە و هۆکاری گەشی ئەو ڕووەکانش چییە سەرەتا بابزانی سیزبوونەکە ئەگەر خاک وشک بوو ئەوە ئاو لە خانەکانی ڕووەکەکەوە دێتە دەرەوە و دەچێتە ناو خاکەکەوە خانەکان گرش دەبن و ڕووەکەکەش سیز دەبێت سەیرکە ئەگەر خاک وشک بوو چی لێ دێتن ئاو لە خانەکانی ڕووەکەکە چی لێ دێت دێتە دەرەوە و دەچێتە ناو خاکەوە ئەو کاتە ڕووەکەکەشمان چی لێ دێ سیز دەبێت بابزانین هۆکاری ئەو دوانەیان و ئەگەر هاتوو خاکەکە شێدار بوو واتە تەڕ بوو ئەوە ئاو دەگەڕێتەوە بۆ خانەکانی ڕووەکەکە و خانەکان دەکشێن و ڕووەکەکەش دەبوژێتەوە واتە دەگەشێتەوە ئەگەر خاکەکە شێدار بۆ ئاوی تێدا بۆ وا چی لێ دێتن ئاو دەگەڕێتەوە بۆ خانەکانی ڕووەکەکە و دەبوژێتەوە و گەش دەبێت ڕووەکەکە با ئێستا باسەکەمان بخود بکەینەوە فێرخوازان باسی ئەو ڕۆمان خانەکان ئەو مادانەی پێویستیان پێیەتی لە ڕێگەی پەردەی خانەوە دەستیان دەکەوێت گوتمان لە ڕێگەی پەردەی خانەوە مادەکانمان دەست دەکەوت و هەروەها ئاڵوگۆڕیشان دەکرد هەروەها بڵاوبوونەوەمان خوێن بڵاوبوونەوە تەنۆلکەکانی مادەیەکی دیاریکراو وەکو خۆراک و ئۆکسجین دەجوڵێنەوە لە شوێنێکی خەستی بەرز بۆ شوێنێکی خەستی نزم هەروەها دیاردەیەکی دیکەشمان خوێن دیاردەی ئۆزمۆزی بوو دیاردەی ئۆزمۆزی جووڵەی ئاو مادە تواوەکان بوو لە ڕێگەی پەردەی خانەوە چیان دەکرد هاتوو چیان دەکرد سوپاس بۆ گوێگرتنتان فێرخوازان کاتێکی خۆش